22 نیسانی ساڵی 1898، ئەو ڕۆژەی کە بووە دەسپێکی تۆمارکردنی مێژوویەک لە ڕۆژنامەگەری کوردی و تیایدا یەکەم ڕۆژنامەی کوردی بە دیالێکتی کرمانجی ژووروو بە ناوی کوردستان لە شاری قاهیرە پایتەختی میسر دەرکرا. ئەگەرچی مێژوونووسی کورد محەمەد ئەمین زەکی بەگ لە کتێبی کورتەی مێژووی کورد و کوردستان نووسیوێتی کە یەکەم ڕۆژنامەی کوردی بە ناوی کوردستان لە شاری ئەستەنبوڵ و لەلایەن میدحەت بەگ کوڕەزای بەدرخانەوە لە ساڵی 1897 دەرکرا، بەڵام شوێنی ناسراوی دەرکردنی ڕۆژنامەکە کە هەموو نێوەندەکانی ڕاگەیاندن لەسەری ڕێکەوتوون شاری قاهیرەیە. ڕۆژنامەی کوردستان لەلایەن میقداد میدحەت بەدرخان شازادەی جەزیرەی بۆتان کە خاوەنی ئیمتیازی ڕۆژنامەکە بوو، هەر پانزە ڕۆژ جارێک دەردەکرا و ژمارەی لاپەڕەکانیشی چوار لاپەڕە بوون. ژمارەکانی یەک تا پێنجی ڕۆژنامەی کوردستان لە شاری قاهیرە دەرکران، ژمارە شەش تا نۆزدەی ڕۆژنامەکەیش لە شاری ژنێف و لەلایەن عەبدولڕەحمان موبارەک برای شازادە میقدادەوە دەرکران. ژمارەکانی 20 تا 23 دووبارە لە شاری قاهیرە چاپکرانەوە کە لەلایەن سورەیا بەدرخان سەرپەرشتی دەکران. هەروەها ژمارە 24 لە شاری لەندەن و ژمارەکانی 25 تا 29 یش لە شاری ڤۆڵکستن لە باشووری بەریتانیا دەرکران. ژمارەکانی 30 تا 31 یش دووبارە لە شاری ژنێڤ دەرکران. دوایین ژماری ڕۆژنامەکەش لە چواردەی نیسانی ساڵی 1902 دەرکرا. سەرجەم ژمارەکانی ڕۆژنامەکەش جگە لە ژمارە 19 ئەرشیف کراون. لە ژمارە چواری ڕۆژنامەی کوردستان بەدواوە وتار بە زمانی تورکی عوسمانی بڵاو دەکرانەوە. هەروەها نامەی خوێنەران و هاوڵاتیان بڵاو دەکرانەوە کە لە کوردستانی گەورە بە دەستی دەگەیشت. ڕۆژنامەکە چەند پەیامێکی ئاڕاستەی سوڵتان عەبدولحەمیدی دووەم سوڵتانی عوسمانییەکان کردبوو کە تیایدا داوای لێکردبوو چیتر گێچەڵ بە خانەوادەی بەدرخانییەکان نەگێڕێت. بەڵام سوڵتان عەبدولحەمیدی دووەم ئەو داوایانەی پشتگوێ خست و هیچ ڕێوشوێنێکیشی لەو بارەیەوە نەگرتبووە بەر. لە نۆی تشرینی دووەمی ساڵی 1908 دا ڕۆژنامەی کورد تەعاون و تەرەقی غەزەتسی بە دوو زمانی کوردی و تورکی لە ئەستەنبوڵ دەرچوو. تا حوزەیرانی ساڵی 1909 ش بەردەوام بوو. دواتریش ڕۆژنامەی ڕەسملی کاتب لە ئەستەنبوڵ دەرچوو کە خاوەنی ئیمتیازی هەردوو ڕۆژنامەکە پیرەمێردی شاعیر بوون. لە دوای ئەو مێژووەیشەوە تا ئێستا سەدان ڕۆژنامە و گۆڤار بە زمانی کوردی دەرچوون کە هەندێکیان بەهۆی بارودۆخی سیاسی و فشارەوە لە کار کەوتوون و هەندێکی تریشیان بەهۆی باری دارایی یان کەمی خوێنەرانیان داخراون. ڕۆژنامەگەری کوردی بە درێژایی مێژووی سەرهەڵدانی تا ئەمڕۆ سەنتەرێکی توێژینەوە و ئەرشیفی نییە، زۆربەی ڕۆژنامە و چاپەمەنییە کوردییە کۆنەکانیش لە ئەرشیف و کتێبخانەکانی وڵاتانی بیانی پارێزراون. هەوڵەکانیش بۆ بەدەستهێنانیان تا ئێستا تاکەکەسی بوون. کاروان شێخ موحسین، ئێن ئاڕ تی.